لماڵی نوێژم مەکردکە مزگەوت داخرابوو زۆر زۆر تاسووب بووم خواخوام بوو مزگەوت بکرێتەوە. ئێستا مزگەوت کراوەتەوە هەتابەی پێم خۆشە و یعنی زۆر زۆر خۆشەکە مزگەوت کراوەتەوە. ئێمە دایم احتیاجیم بە مزگەوت دەمری نەدەمانێنم بۆ مزگەوتێ لە مزگەوتێ نوێژمان لەسەرەکەن و دەمامەم بۆ قبلستانی دایم کولی کەسێکگە نوێژیش نەکە قەرزداری مزگەوتە. جیازی زۆ زۆر عنی ئێمە کەسێ مسلمان بێ هەست کەسێک خۆ پێخەمەری خۆی خۆی خۆش بێ دایمە حەزەکان مزگەوتەکان هەبێ دایمە جیاوازی زۆر زۆر بوو ٢٧ کاتی فەرق بڵێ بڵێ خۆلەکە ماڵەوەگە نوێژەکەی. یعنی جیاوازی زۆر زۆرگە مزگەوت نابە مزگەوت یان قسە آخر شدە بۆە مزگەوت کرایەوە خۆ نەخۆشی لارەیان نەماوە سا زۆر زۆرمان پێخۆشە مزگەوت کراوەتەوە. تەمان ئێمە هەموو پێخەشخاڵی خۆمان دەرە برنین بە کردنەوەی مزگەوتەکان چکە مزگەوتەکان شوێنی عیبادەتە ماڵی خوایە ئەبێ ئێمە نوێشێن ئاوایان یانکەینەوانێ تەمەە ماوەیش کە مزگەوتەکان داخراوین ناچار بووین مەزیبوووری من کە لە ماڵەوە نوێشکن جوکە لە هیچ شوێنەکە شوێنی نوێشکردن نەمابوو ئێستا پێخۆشخاڵین و نوێژەکانمان بەجەمەعاتکەین و تەراوی حو حەتی خوێندنەوە تامانە بێ مزگەوتەکان بە هەموو شێوەیەک ئاوادانکەینەوە بۆ دلی خۆم بە من وایە هەر لە ئەوەڵدا نەخراە بزگەوت دوای ئەوەش وەکو کە داخراوە کراوەتەوە زۆر زۆر پێ خۆشحاڵ بووین بەکردنەوەی مزگەوتەکان و ئیتر وڵایی بڵێن چی ئەمەگەمان پێ خۆشە نەک من هەمووی ئەوی سلام بێ پێی خۆشە. پیرۆزبایی لەو جەماوەرە خۆشەویستا ئەکەین بە بۆنێوە کە مزگەوت کراوەتەوە لە مدەی کە ماوە چەند ڕۆژە ڕەمەزان خێر و حەسەناتێکی زۆر زۆر باشی هێو خێرە لە مزگەوت نوێشکەین و ئێمە ئیسلامی لەخوا بەزیابێ و لە سا نەوە و نۆی کوردستان ئیسلامە پێی خۆشحاڵی کە مزگەوتەکان کراون و شتێکی زۆر باشە و خراپی ژنی. مزگەوت کە دەکرێتەوە هەر بۆ ڕەمەزان بۆ ڕەمەزان نەبێ ڕەمەزان بێ هەر خۆشە مزگەوت دایم چرای ڕووناچیە مزگەوت وەک شتی کە نییە ئێستا شتی کە دەکرێتەوە هیچ خۆش نییە بەڵام مزگەوتنگە بکرێتەوە بۆ هەموو عالم باڵاییە چووکە ئێمە هەموو احتیاجیم بە مزگەوت لە ڕەمەزانە خۆشیەکەی لەوایە لە مزگەوت نوێشکەی شتێکی ترە تایبەتێکی تری هەیە سوعنی بڵێ سۆزێکی تری هەیەەوە بۆ تۆ یێژگار خۆشە بۆ تۆ لەگە مزگەوت تا نوێشکەی ێژی ماڵەوانێ خێری کەمترە یێژی جمعوت زیین مزگەوت تامان خێری زیاتر لە ٢٧ دەرەزێچەنێ ئەوەندە هەموو نوێژێک خێری زیاترە زیاتەوە هەموو فەرزێک بێدەەوە خێرە زۆرە بۆ منووسێ تەمان پێخۆشحاڵین و یاخوا مزگەوتەکان هەر ئاوەدام من و ئاودەوە منەوانش لە مزگەوت زۆر زۆر خۆشترە ڕۆژوو بشکێنی تو بە ڕۆژوو بشی لە مزگەوتەکەمە لە ماڵەوە ڕۆژ لێ ئاوانابێ ئەنجان نوێژە کەس بووە ناکرێت لە ماڵەوە بێتاقە دەبیت و دوعایەوە لە مزگەوت نوێشکەی لە ماڵەوە جیاوازی فەرقی زۆرە ٢٥ دەرەجێ بووە نووسی لە نوێش لە مزگەوت بیکەی لە ماڵەوە دەرجێکە بوون لەسێ فەرقەکەی ئەوە خێر و حەزان جیان لە مزگەوت نوێشیش بە جەماعەتە نوێشی کۆمەڵیش خێری زیاتر لە تاچی.